سڵاوتان لێبێت. هاوکات لەگەڵ پێشکەوتنی هۆکانی ڕاگەیاندن و پەیوەندیەکان و گەیاندنی هەواڵ و زانیاریەکان میدیا لە ڕۆژگاری ئەمڕۆماندا ڕۆڵێکی باڵا لە ژیانی کۆمەڵگادا ئەگێڕێ بە تایبەت لە کاتی تەنگژە و قەیرانەکاندا. میدیا کاریگەری ڕاستەوخۆی بۆ سەر ئاڕاستەکردنی باری باری سەرنجی کۆمەڵگا هەیە. ئەگەرچی لە کوردستاندا واقعێک هەیە پێمان دەڵێ میدیای ئازادمان نییە. بەڵام ئاخۆ میدیای حزبی بە میدیای ئۆپۆزیسیۆنیشەوە لەسەر چ بنەمایەک و بە چ ئاڕاستەیەک هەتا ئیستا مامەڵەی لەگەڵ چەمکی قەیراندا کردووە؟ ئایا جۆری ئەو مامەڵەیە چ کاریگەرییەکی لەسەر سایکۆلۆژیەتی وەرگر کردووە لەناو کۆمەڵگادا؟ ئەمانە و چەند تەوەر و بابەتێکی تر ئەمڕۆ زۆر بە کراوەیی لە یەکەمین ئەڵقەی بەرنامەی بە کراوەیی ئەخەینە بەر باس و قسە لێکردن لەگەڵ میوانەکانم لە ستۆدیۆ بەڕێز مامۆستا ئازاد تۆفیق چاودێری سیاسی، مامۆستا هاوژینی مەلا ئەمین مامۆستای زانکۆ لە بواری سایکۆلۆژیادا، مامۆستا ئارام سەعید میدیاکار. زۆر بەخێراتنتان ئەکەم، بەخێراتنی میوانەکانیشم ئەکەم لە ستۆدیۆ. ئەچینە ناو بڕێک و ئەگەڕێینەوە لاتان. بەخێر بێنەوە مامۆستا ئازاد سەرەتا ئێمە لای جەنابێ زۆربەی ڕاگەیاندنەکان ئەمڕۆ لە کوردستاندا بەسەر هەردوو حیزبەکەی کە حکوومەتیان پێکهێناوە لە کوردستاندا دابش بوون ئەم جۆرە دابشبوونەش لە نێوان میدیای ئازا میدیای حزبیدا لە کوردستاندا جۆرێک لە ئەوەی پێی دەڵێن احتقان بە زمانی عەرەبی لە ناو خەڵکا دروست کردووە. ئایا بە ڕای جەنابتان ئەمە هۆکارەکەی چییە و لێکدانەوەی جەنابت بۆ ئەم حاڵەتە چییە؟ سپاس بۆ بەرێزتان. پیرۆزبایی لە کەناڵی نالیا ئەکەم هیوادارم بێ بە کەناڵێکی وا کە لە ئاست مەسەلە مێژوویەکان مەسەلە تاریخەکان مەسەلە نیشتمانیەکانە بەرپرسیارەتیی پۆزەتیڤ بنوێنێ و من پێم وایە ئەمڕۆ میدیای کوردی بەڕاستی بە هەموو میدیاکارانەوە یعنی ئەتوانم بڵێم لە سانەوە بەرەو ژووری دابەش بووە بەسەر هێزە سیاسەکانە و میدیایەک بە ناوی میدیای ئازاد لە دەروی حزبی سیاسی لە دەروی بیرکردنەوەی سیاسی من پێش ئەم قەیرانە ژوومە لە کوردستانە نابینم ئێستا میدیایەکەیە پێوتە میدیای حیزبی کە میدیای حیزبیە هەردوو هێزە دەسەڵاتدارەکەی کوردستان کە یەکێتی و پارتین میدیای تایبەتی خۆیانیان هەیە لە جەریدە، لە ڕۆژنامە، لە سایت، لە کەناڵ، لە هەموو وەسایلەکانی تری میدیایی و بە هەمان شێوە میدیایەکیش هەیە کە هێزەکانی ئۆپۆسیۆن و کۆمەڵ وەک یەکگرتوو وەک با بڵێین گۆڕان میدیای خۆیان هەیە لە کەناڵی فەزایی لە سایت لە ڕۆژنامە و لە دەرەوەی ئەم دوو میدیایە کە ئێساکی ئەم دوو میدیایە میدیای حیزبین و هەمووشیان کار بۆ ئەجندەیەکی سیاسی و بۆ ئەجندەیەکی حیزبی بەحت دەکەن کە هەدەفی هەر پێنجیان ئەوەی لەسەر دەسەڵاتە مانەوەیەتی ئەوەشی لە ئۆپۆزسیۆنە بۆ گەشتنە بە دەسەڵات ئینکاری ناکرێ میدیایەک هەیە لە دەروی ئەمە کە بە میدیایەکی ئەهلی ناسراوە من پێم وایە میدیای ئەهلیش دابەش بووە بەسەر هێزە سیاسیەکانە و میدیایەکی سێبەرەیە و ئەم میدیایە سێبەرە کارێکی کردووە بەڕاستی کارەکانی ناتەندروستە کارێکی کردووە بەڕاستی ئەتوانم بڵێم وەکو خۆت دەڵێی جۆرێ لە ئیحتیقار و جۆرێ لە کینە و جۆرە ڕقی ناو کۆمەڵانی خەڵکا دروست کردووە ئەم کینە و ڕق و کۆینە شۆڕ بە تۆ بە ناو کۆمەڵانی خەڵکی کوردستان لە وڵاتانی مۆدێرنا سیاسەت ئیشی هەموو کەس نییە سیاسەت ئیشی مەسەن سیاسەت واتا سیاسەت مەدارانە ئیشی ڕەجول الدەولەیە ئیشی حکوومەتە ئەم میدیایە چ ڕۆڵێکی لە کاتی قەیرانە گێڕاوە؟ ئێستا پێت دەڵێم میدیای کە ئیسە جەنابت ئاوا ئێستا پێت دەڵێم ئەم میدیایە ئەو ڕۆڵەی گێڕاوە کە ئێستا کێ مناڵێکی ڕەوزە باسی یەکێتی و پارتیەکە مناڵێکی ڕەوزە باس سەرەتایی باسی گۆڕان و کۆمەڵەکە مناڵێک عمری دوانزە ساڵە نە ئیش شمولی ئەکات نە دەنگدان شمولی ئەکات نە با بڵێین پرۆسەی سیاسی شمولی ئەکات قسە بە لایەکی سیاسی ئەڵێ تێدی لایەکی سیاسی ترەکە شۆڕکردنەوەی ئەم میدیایە بۆ ناو کۆمەڵانی خەڵکی کوردستان تەئسیرێکی سلبی وای کردووە لە ناو کۆمەڵگا لە ناو پەیوەندیە کۆمەڵایەتیەکانە دایمە عەهدێک هەیە ئەو پەیمانە نەنووسراوە لە بەینی خەڵکی گەڕەکێکدا. کەوا ئەم میدیا حزبیانە ڕۆڵێکی سەلبیان گێڕاوە بە تایبەت لە کاتی قەیرانەکاندا. بە تەئکید میدیای حزبی ڕۆڵیکی سلبی گێڕاوە کە میدیای حزبی واتە بە ئۆپۆسیۆن و بە دەسەڵاتەوە و پێشم وایە ئەو میدیایەی کە میدیای ئەهلیە و یا خەڵک بە میدیای ئازاد ناوی ئەبات دابەش بووە بەسەر میدیا حزبیەکە چ بەشێکیان لای ئۆپۆزسیۆن چ بەشێکیان لای دەسەڵات و بوون بە سێبەری دەسەڵات و بوون بە سێبەری ئۆپۆزسیۆن یانی میدیایەکی سەربەخۆ لە کوردستانا کە بێت کێشەکانی گەلی کورد ئەزمەکان قەیرانەکان تەغتیە بکا نمایش بکا ڕیپۆرتاژی لەسەر بکا بێ لایەنە من بۆ خۆم بە گومانم و مەشکوکم لێی بۆیە بەڕاستی ئەوە کارێکی سلبی لەسەر کۆمەڵانی خەڵک لەسەر. بیرکردنەوەی تاک ئەمن حەزکەم کاک دکتۆر هاوژین وەکو پسپۆڕی بوارەکە وەکو ئوستازی جامیعە لەسەر قسە بکە کە تەئسیرێکی زۆر سەلبی لەناو لەناو ئەوی پێڵی ئەو عقدە ئیجتماعی لە بینی تاکانی کۆمەڵا هەیە بڕاوە کە هیوادارم وانە بێت. سەر جۆری ئەو تەئسیرە سەلبیە بەڵام سەر ئەمەوێ دوای جەنابت بێمە لای مامۆستا ئارام مامۆستا ئارام لە دوای دروستبوونی بزوتنەوەی گۆڕان و دوایەوەی کە ئیتر چۆ ژیانی سیاسیەوە لە کوردستانە ئەویش بە هەمان شێوە وەکو حیزبەکانی تر با بڵێین سە ڕاگەیاندنی خۆیی هەیە و هۆکانی ڕاگەیاندنی خۆیی هەیە خەڵک هیوایەکی بە ئۆپۆزیسیۆن بە میدیای ئۆپۆزیسیۆن بەستبوو یعنی بەڕای جەناب تەسەور ناکەی ئەویش بە هەمان ئاراستە و بە هەمان سیستم ئەیەوێت کاریگەری لە ناو خەڵکا دروست کات و با بڵین کاریگەری لەسەر خەڵک دانێ لە ڕێی میدیاکەیەوە؟ بەڵێ بەڕاستی خۆی هەمان ئاراستە و هەمان سیستم نییە چونکە ئێستا ئەوەی کە ئەبینرێ دوو جۆر میدیا هەیە میدیایەک هەیە لەگەڵ خەڵکە میدیایەک هەیە لەگەڵ دەسەڵاتایە میدیایەک هەیە خەریکی پاراستن و میکیاجکردنی دەسەڵاتی کوردیە میدیایەک هەیە لەگەڵ خەڵکایە بەڵام دواجار ئەوەیشی کە لەگەڵ خەڵکای هەر تەمسیلی حزبێکەکە یانی بەڵێ میدیای ئازاد نییە بە مەعنای میدیای ئازاد چونکە ئێمە قسەکەمان لەسەر ڕاستە ئەوەی ئەم ڕاستە میدیایە تا میدیای چەندێک خزمەتی قەیرانەکەی کردووە و ئاڕاستەی قەیرانەکەی بە ئاقارێکی باشا بردووە بۆ بەرەو چارەسەر. نا بەڵام ئێستە تۆ لە چ میدیایەکی دەسەڵاتەوە هەواڵی ڕاستەقینەی خەڵک ئەزانیت؟ یعنی ئەوەی کە هەیە ئێستا ئەوەی کە ئەبینرێ بەڕاستی لە کوردستانە گەر ئێمە بە من بە پێشەکیش کورد بۆ دەست پێ بکەم لە کوردستانە بە حکمی ئەوەی تەلەڤیزیۆنێک یا کەناڵێکی میدیایی حکومی نییە کە تعبیر لە مەسەلە نەتەوەیەکان و مەسەلە نیشتیمانەکانی ئەم وڵاتە بکات وەک چۆن لە بەشێک لە وڵاتە ئەوروپیەکانە ئەم تەلەڤیزیۆنانە هەیە کە بە بودجەی گشتی بەڕێوەچێت و بۆ خزمەتگوزاری گشتیە ئەم ئەم جۆرە لە میدیا هەیە بەڵام لە لای ئێمە ئەو میدیایی کە هەبوو میدیای حیزب بووە لەبەرەوە دیفاع لە بەرژەوەندی حیزب بکات. بەڵام میدیای ئۆپۆزیسیۆنیش هەموو هەموو ڕاستەکانی وەکو خۆی گەیەنێ یعنی بەردەوام چونکە ئێمە باشە ئەگەر ئەگەر میدیایەک نەبێ بۆ ئۆپۆزیسیۆن ئەگەر ئۆپۆزیسیۆن میدیایەک نەبێت لێەوە دەنگی خۆی بگەیەنێ ئەی لە کوێوە دەنگی خۆی بگەیەنێ مەسەن کە گەر هەموو میدیا بەدەست دەسەڵاتەوە بێ و ڕێگە نەیات جگە لە خۆی لایەنێکی تر بێ قسەی تیا باشە بکا میدیای ئەوسا ئۆپۆزسیۆن ئۆپۆزسیۆن بە چی ئەیەڵێ یعنی یەکێک بتوانێ بچێتە سەر بڵین تەلەفیزیۆنەکەی بە شان و باڵی حزبەکەیا هەڵبا بۆ نمونە یان یان با بە شێوەیەکی تر سیاغی کەمەوە بەڵێ پرسیارەکە ئەتوانێ بچێت مەسەلەن ئازادانە لە هەموو ئەو شتانە قسە بکا کە تەنها لە میدیای حزبیەوە ئەکرێت و ئەویش بوارێکی پێ بات کە قسە ئاخر بکا من هەڵبەتە نازانم ئێمە ئا قسەکەمان بەڵێ زیاتر لیش من لەسەر نازانم ئەم سوڕەی لە کوێوە هاتووە ئەگینا ئەوەی کە ئەبینرێ خەڵک لە ماڵەوە کە بە تایبەتی گەر باسی تەلەڤیزیۆن بکەین جارێ خەڵک کە لە ماڵەوە سەیری تەلەڤیزیۆنەکە ئەگەر بیەوێ هەواڵەکانی دەسەڵات بزانێت سەیری تەلەڤیزیۆنی دەسەڵات دەکا ئەگەر بیەوێ هەواڵی خەڵک بزانێت ئەبێ سەیری کەناڵەکانی ئۆپۆزیسیۆن بکە چونکە تەنها ئۆپۆزیسیۆن هەواڵەکانی خەڵک بڵاوەکاتەوە کە لە ناو خەڵکایە لەبەروی حزوریان لە ناو خەڵکایە بەشێک شێگەڕێتەوە بۆ ئەوەی کە حزور و ئامادەییان ناو خەڵکایە یعنی ئەمەیە مەسەلەکە کە باس لە مامۆستا بەشبوون ئارام دەکرێت. چونکە دەمەوێت بچمە لای مامۆستا هاوژین دەمەوێت بە کورتی پێم بڵێی میدیای ئۆپۆزیسیۆن توانیوێتی ڕۆڵێکی ئیجابی بگێڕێ لە کاتی قەیرانەکانە بە تایبەت ئێمە ئێستا قسە لە قەیرانێکی گەوراکەین لە کوردستانە هەیە لە ڕۆژی حەڤەی حەڤەی شوباتەوە. بەڵێ بە بۆچوونی من میدیای ئۆپۆزیسیۆن توانیوێتی ئەو ڕووداو و ئەو ئەوانەی کە ڕوویاوە لە دوای حەڤەی دووەوە بەشێکی زۆر لەو ڕاستیانە نەقل کا بۆ خەڵک و بەشێکی زۆر لەو ڕاستیان نەقل کا بۆ جیهان بۆ هەموو دنیا لەبەرەوەی ئەگەر ئەو میدیای ئۆپۆزیسیۆن نەبوایە ئێستا بەشێکی زۆر لەم ڕاستیانە ونەبوون. باشە مامۆستا هاوژین دەمەوێ بێمە لای بەڕێزت و پرسیارت لێ بکەم ڕاگەیاندن یەکێکە لەو هۆ ئاسانەنەی کە لە ڕێگەیەوە ئەتوانی بە ئاسانی کاریگەری بخەیتە سەر بیرکردنەوە و عەقڵی تاک لە کۆمەڵگادا بەڕای جەنابێ ئایا میدیای کوردی ڕاگەیاندنی کوردی بە چ ئاراستەیەک توانیوێتی ئەو ڕۆڵە بگێڕێ بە تایبەتی لە کاتی قەیرانەکانە چونکە خۆتە زانی لە کاتی قەیرانە وەزیفەیەکی تری ئەکەوێتە سەر شان ڕاگەیاندن وەزیفەیەکی تر ئەگێڕێت لە چاو ئەوەی کەوا لە حاڵەتی ئاساییە بێت ئایا ڕاگەیاندنی کوردی ئەو ڕۆڵی چۆن گێڕاوە؟ سوپاستان ئەکەم و هیوای بەردەوامیتان بۆ ئەخوازم. مایەی خۆشحاڵیە بۆ هەموومان کە کەناڵی نالیا کەوتۆتەوە کار. بەخێرهاتنی ئەو میوانە خۆشەویستانە ئەکەم هەموویان. ئەگەرچی من پسپۆڕیم لە ڕاستیا سایکۆلۆجیا نییە، بەڵام هەوڵەدەم کە لەسەر ئەو پرسیارەی بەڕێزتان ئەوەندەی کە سەرنج و تێبینی خۆم هەیە قسە بکەم. بە شێوەیەکی گشتی ڕاگەیاندن و میدیاکان بە بڕوای من دوو کێشەی زۆر بنەڕەتیان هەیە لە کوردستانا، یەکێکیان پەیوەندی بە ئەتەکیاتی ڕۆژنامەوانی و ئەخلاقی گەیاندنی ڕاستی و با بڵێین ئیتیکی کاری ئیعلامییەوە هەیە لە ڕاستیا کە چی ئەگەرچی جیاوازی هەیە تا ڕادەیەکی زۆر جیاوازی هەیە لە نێوان ڕاگەیاندنی دەسەڵات و ڕاگەیاندنی ئۆپۆزیسیۆنە لەم ڕووەوە بەڵام بە شێوەیەکی گشتی هەستەکەی کە پابەندی بە ئەتەکیاتی کاری ڕۆژنامەوانی و ئەخلاقی سەحەفی و ئەمانەتی گەیاندنی ڕاستی بە بینەران تا ڕادەیەکی زۆر کەمە و لە لایەکی تریشەوە ئێمە ئەبێ ئەو حەقەتەش لەبەرچاو بگرین کە کاری ڕۆژنامەوانی قورسی و سەختی خۆی هەیە لە هەرێمی کوردستان و بەتایبەت لەم ژینگە نالەبارەی ئێستایا و بەتایبەت کاری ڕۆژنا با بڵێن کاری میدیا بینراوەکان ڕاگەیاندنەکان و بەتایبەت ڕاگەیاندنیەکانی ئۆپۆزیسیۆن بە ئاسانی ناتوانن بگەنە سەرچاوەکانی زانیاری، بە ئاسانی ناتوانن ڕووماڵی ڕووداوەکان بکەن و بە ئاسانی ناتوانن لەو شوێنانەی کە ڕووداوەکانی لێ ڕووئەدا حازر ببن، لەبەرئەوە ئەمە خۆی ئەشێت هۆیەک یاخود پاساوێک بێ بۆ ئەوەی کەوا هەندێ جار هەڵە لە گەیاندنی زانیاریەکانا ڕووبدا. بە شێوەیەکی گشتی ئەو بارودۆخەی کە ڕاگەیاندن دروستی کردووە لە هەرێمی کوردستان بارودۆخێکی هەتا بڵێی هەتا سەر ئێسقان خراپە، چ بۆ سایکۆلۆجیای تاک و چ بۆ یەعنی بەڕای سایکۆلۆجیای بەڕێز گشتی. مامۆستا نەگەیشتن بە سەرچاوەی زانیارەکان یان زەحمەتی و سەختی گەیشتن بە سەرچاوەی زانیارەکان تەنها هۆکارە لەوەی کەوا میدیا ئەو ڕۆڵەی بینیوە؟ بە دڵنیاییەوە یەکێک لە هۆکارەکانەوە یەکێک لە نابێ هۆکارەکان. فەرامۆشی بکەین کاتی جاری وا بەڵێ. هەیە ڕووداوەکە ڕوو ئەدات کامێرایەک یاخود ڕۆژنامەوانێک ڕێگەی پێ نادرێت کە لە شوێنی ڕووداوەکە ئامادە بێ دوایی ناچارە بۆ ئەوەی کە ڕووماڵی ئەو ڕووداوە بکا، پرسیار لە کەسانێ بکا کە تا ئەندازەیەک چەند کیلۆمەترێک لە ڕووداوەکەوە دوورن و ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو زانیاریانەی ئەدرێت هەندێ جار بەبێ ئەوەی تەقەسود لە بە هەڵە بردنی بینەرا هەبێ یاخود بەبێ ئەوەی کە مەبەست بێت ئەم کەناڵە هەواڵێکی ناڕاست بڵاو کاتەوە ئەو کەسەی کە قسەی بۆ ئەکات بە شێوەیەکی لەبەرئەوەی کە بە تەواوی ئاگای لە ڕووداوەکە نییە لەوە ئەچێ بەڵام زانیاریی پێ هەندێ بڵێ یا جاریش قسەیەکی بۆ بکات کە ڕاست نەبێت. بەڵێ بەڵێ. هەندێ جاریش ستایڵێک لە کاری ڕۆژنامەوانی هەیە بە تایبەت لە کاتی قەیرانەکاندا ئێمە قسەمان لەسەر قەیرانەکان و لە ئەو قۆناغانەیە کە کۆمەڵگا تیایا تووشی قەیرانێکی سیاسی و حاڵەتێکی نائاسایی ئەبێتەوە هەندێک لە ڕۆژنامەوانەکان پەنا ئەبەنە بەر هەندێ ئوسلوبی یان شێوازی نەشیاو لە وەرگرتن و دەستگەیشتن بە سەرچاوەی زانیاریەکانە یعنی بە تەسەوری جەناب ئەمە بڵاوکردنەوەی زانیارەکان بەم شێوەیە و یان پشت بەستن بەم شێوە بڕوای من شێوازێکی نەشیاومان نییە بۆ گەشتن بە زانیاری ئەبێ زۆر لەسەر ئەوە قسە بکەین بەڵام چەندین شێوازی نەشیاومان هەیە بۆ بڵاوکردنەوەی زانیاری هەندێک جار زانیاریەکان لە ڕێگەی پێش و دواخستنەوە لە ڕێگەی جۆرێک لە مۆنتاجکردنەوە لە ڕێگەی جۆرێک لە دۆبلاجکردنەوە دەستکاری گەورە ئەکرێن و بینەر بە هەڵەی گەورەدا ئەبەن. بەڵام ڕاگەیاندن و سەحافە مافی ڕەوای خۆیەتی کە ڕێگای جیاجیا و ڕێگای تایبەتی خۆی و تەنانەت ڕێگای نائاشکرای خۆی بگرێتە بەر بۆی کەوا بگاتە ڕاستی ڕووداوەکان و لە زانیاری تەواو بەدەست بێنێ لەسەر هەواڵەکان. یانی من پێش ئەوەی بێم بۆ ئێرە ئێستا لەبەر دەستیشمایە ڕۆژنا گۆڤارێکم لە بازاڕ هەڵگرت ئەم گۆڤارە هەواڵێکی تایە یعنی خبرێکی تایە کە خبرەکە زۆر زۆر بینەر بە هەڵەیە ئەبات. لەسەر کاک نەوشیروانە پەیوەندی بە نامەیەکی کاک نەوشیروانەوە هەیە لە ساڵەکانی لە هەفتاکانە بوو مام جەلالی نووسیوە بەس ئەم وا سیاغە کراوە کە هەر ئێستا لەوە ئەچێ چەند ڕۆژێک لەمە پێش کاک نەوشیروان نامەیەکی وای بۆ مەسەرەن جەنابی مام جەلال نووسی بێ یاخود هەواڵێکی ئەمە تایە شێوازێکە لە ناشرینە کاری بەش هەر حاڵ ڕۆژنامەوانی ئەوەی کە من ڕیپۆرتاجێکی تایە لەسەر قسەم لەسەر عەفوم کرد کە بەڵێ ڕیپۆرتاجێکی تایە لەسەر کەمتیار ڕەسمی ڕێوی بڵاو کردوێتەوە یەعنی تا ئەو دەرەجەیە مەبەستم چییە کە ڕۆژنامەوانەکانی ئێمە ناشارەزان و بە شێوەیەکی با بڵین دوور لە ئەتەکیات و لە با بڵین بەڵام ئەم بەڵام ئەم شێوازە لە کارکردن چ کارێک ئەکات لەسەر ئاراستەکردنی عقلەکان ینی مەبەستم ئەوەیە بڵێم ئەم شێوازە چ کارێک کاریگەریەکی هزری هەیە جەناب ببورە من وتیشم جەناب سایکۆلۆژیستی بەو پێی جەناب لە بواری فەلسەفەیە شارەزاییت هەیە چ کاریگەریەکی هەیە لەسەر هزری تاکەکان و بە چ شێوەیەک ئاراستەیان ئەکا؟ بێگومان کاریگەری زۆر خراپی هەیە جارێک لە ڕوویەکەوە بە شێوەیەکی گشتی ئەو ژینگەیەی کە ئیعلامی کوردی لە ماوەی چەند مانگی ڕابردوو ئەم چەند مانگە بە تایبەت دروستی کردووە ژینگەیەکە باس لە جەنگی سارد دەکات و هاووڵاتی و ئینسانی کورد ئامادە ئەکا بۆ ئەوەی کە ڕق بنوێنێ و توندوتیژی بنوێنێ بەرامبەر بە یەکتری. ڕاگەیاندنی دەسەڵات کارێکی زۆر ئەکات لەسەر ئەوەی کە ئەندامانی سەر بە خۆی ئامادە بکا بۆ ئەوەی کەوا. یانی هەر ڕاگەیاندن بە شێوەیەکی گشتی کار بۆ ئەوە ئەکات کە شەڕێک و ناکۆکیەکی کۆمەڵایەتی بنێتەوە. لە لایەکی ترەوە کاتێک کە تۆ زانیاری هەڵە ئەدەی بە گوێگر، بە بینەر، ئەم زانیاریە هەڵەیە بینەرەکە دەخاتە هەڵەوە، وای لێ ئەکات کە نەتوانێت هەڵوێستی دروست لەسەر ڕووداوەکان مامۆستا گیان ببورە ئەمەوێ بچمە لای مامۆستا ئازاد دوایی ئەگەڕێمەوە لای جەنابت بۆی حەزەکەم هەمووتان بەشداری بکەن لە وتووێژەکەیا. مامۆستا ئازاد با قسە لە میدیای با بڵێین ئەو حزبانی کە دەسەڵاتی حکومیان بەدەستەوەیە بۆچی هەتا ئیستا ڕۆژێک نەمان بینیوە یەکێ لەو حزبانە با بڵین شتێک لەسەر هەڵەیەکی خۆیان بڵاوکەنەوە هەڵبەتە ئێمە هەمومان خەڵکی ئەم وڵاتەین و هەمومان هاوڵاتی ئەم وڵاتەین بۆچی هەتا ئیستا یەکێ لەو یەکێ لەو حزبانە لە ڕێی میدیاکانیانەوە ئەگەر بە هەواڵیش بێ ئەگەر بە زانیاریەکیش بێ ئەگەر بە بابەتێکیش بێت قسە ناکەن لە هەڵەیەکی خۆیان یان قسە ناکەن لە کەم و کورتێکی خۆیان ئەمە بۆچی ئەگەڕێنیتەوە؟ سپاس بۆ بەڕێز وەڵام من پێشەوەی قسە وەڵامە بەمەوە تاقێکم بۆ قسەی برای بەڕێزم کاکە ئارام هەیە کاک ئارام پێی وایە مەسەلەن ئێستاکی ئۆپۆسیۆن یەک کلتوری زۆر ناشرین داهێناوە کلتوری ڕەش و سپی کلتوری خێر و شەر کلتوری بەرەی گەل و دژی گەل کەلتوری ئۆپۆزیسیۆن عەفو بەڵێ ئۆپۆسیۆن داهێناوە یانی مەسەلەن نیە من ئەگەر لە بەردەنگی سەرا بم لە بەری گەلم لەوێ نەم لە بەری گەل نیم ئەخر ئەمە هیچ مەنتقێکی تیا نییە دووەم ئەوەی لە بەردەنگی سەرای خەڵکە ئەوەی لەوێ نیە خەڵک نییە عەفو بکەن تەواوی کە بێسا ببورە بە یارمەتی خۆت یانی ئێساکێ ئێمە شتێکمان هەیە پێوەرێکمان هەیە ستاندارێکمان هەیە خەڵک دەنگی داوە بە گۆڕان ناوی ئەحمەوە مەحمووە مرۆڤە ئازادە خەڵکی دەنگی داوە بە هێزی چکە ناوی عەلی نەوزاد ئازاد کەمالە مرۆڤە ئازادە تەوزیع کردنی ئەم ڕەش و سپی و بەری گەل و ئەوانە کە ئەو پێی وایە مەسەلەن میدیای خەڵک هەیە و میدیای دەسەڵات هەیە میدیای خەڵک مەسەلەن ئەگەر میدیای دەس خەڵک بریتی بێ لە یەکێتی و پارتی و ئەوان یانی 59 کورسی ساحێبینی ئەگەر میدیای میدیای دەسەڵات ئەگەر میدیای خەڵکیش بریتی بێ لەوانەی کە دەنگیان بە گۆڕان و کۆمەڵ و یەکگرتوو یاوە 35 کورسی ئەبێ ئێمە حورمەتی 35 کورسیەکە و کۆی دەنگدەرانی ئەو 35 کورسیەش بگرین بەڵام 35 کورسی ڕێی هەیە 59 ڕێیەکی هەیە هەردوو لا خەڵکین عەفوم کەی کەواتە هەردوو لا خەڵکین ئەمە یەک دووەم ئەڵێ میدیای ئازاد ڕێگەی نییە لە وڵاتا بۆیە باشە کەێنێن لە کوێ پەخشەکرێ لە سۆماڵ باشە پەیام لە کوێ پەخشەکرێ نازم سپێدە لە کوێ پەخشەکرێ ئا بەڵام مامۆستا یەک حاڵەتی تریش هەیە لەو بەینەیە هەندێ یانی کەلتورێک بڵاو بۆتەوە بۆ نمونە ئەگەر یەکێک بچێتە سەر تەلەفیزیۆنی KNN دەرکەوێ لە تەلەفیزیۆنەکانی ترەوە مەوقفی لێوەرەگرن لێکێ بچێتە سەر تەلەفیزیۆنی یەکێ لە حزبەکان دەرکەوێ لە KNN یشەوە مەوقفی لێوەرەگرن ئەم حاڵەتە کەواتە خۆ لە ناو میدیای حزبەکانیشا هەیە یانی هەر لە لای هەر لە لای ئۆپۆزیسیۆن نەبووتە ڕەش و سپی. بەڵام میدیای حزبی کۆمەڵگای کوردی تەسیف نەکردووە بۆ بەرەی گەل و دژی گەل. یانی بۆ ئەوەی کە من ئێستا ئەگەر لەگەڵ ڕێم لەگەڵ ڕێی کاک ئارام بێ کەواتە لە بەری گەلم بەڵام ئەگەر تەسنیفی خوا کردووە نەخواستە بۆ ڕێم لەگەڵ بەرەی بەری گەل نیم ئۆپۆسیزیۆن و بەرەی ئۆپۆسیۆن لە ناو دەسەڵات. گەلایە لە دەروی گەل نیە بەڵام وەکو چۆن ئەگەر دەسەڵاتیش ناو ئەگەر گەلایە هەمووی ئەگەر خەڵکە ڕێگەم عەفو بەی کەن ئێستا فینۆس بۆ کاک ئارام ئێمە زانی خزمەتە هەمووی خەڵکە هیچ ئیشکالێکمان نییە بەڵام ئەو کلتوری ڕەش و سپی ئەوەی کاک ئارام باسێکا بەڵێ ڕاستەکە میدیایەکی حکومەتی دیفاکە میدیای حیزبی هەیە میدیای حیزبی هەیە وەکو یەکێتی وەکو پارتی وەکو گۆڕان وەکو کۆمەڵ وەکو یەکگرتوو وەکو سۆشیالیست وەکو بزوتنەوە شەش حەوت حیزبی سیاسین لە کوردستانن لە یەک کورسیەوە بۆ چوار کورسی بۆ هەشت کورسی بۆ 25 کورسی بۆ 29 کورسی بۆ سی کورسیان هێناوە هەمووشی خەڵک دەنگی یاونەتێ هیچ ئیشکالێکمان نییە بەڵام هیچێ لەمانە ڕەش نین تەکفیر ناکرێن و نابێ مامەڵەکی جیادیان لەگەڵ بورە بکەین من با ئینجا من جوابی لەسەر پرسیارەکەت بەمەوە عەفو کاک ئارام یارمەتیم بە میدیایەک کە تۆ پێت وایە بۆچی میدیای حیزبی لەسەر ڕای خۆی من حەز ناکەم تۆ سەحەفیت ئەوە ڕەئیت بێت یانی کوردستانی نوێ ئەمڕۆ بکەرەوە قسە بە مدیر ناحیە ئەڵێ قسە بە بەلەدی فڵان شوێن ئەڵێ مامۆستا گیان ئەوە من عەفوم کەی نایڵێم ئەمە ڕای باش خەڵکە من باش یانی ئەو پرسیارەکانم با با لەناو ڕای خەڵکەوە خەڵکی ئەمە ئەهێنم. یەک دووەم مەسەلەن لە میدیای کو- حیزبیا لە میدیای حیزبیا مەسەلەن ئێساکی قسە لەسەر ناحیەی فڵان شوێن ئەکرێ لەسەر شارەوانی فڵان شوێن ئەکرێ لاپەڕەی ئازاد هەیە بۆ خەڵک لە میدیای حیزبیا یاداشت بڵاو کراوەتەوە دژی سکرتێری حیزبەکە بە ئیمزاوە ئێ ئەمە یانی ئەمە ئەو پەڕێت یانی بەڵام ئەگەر بتەوێت میدیای حیزبی وەکو میدیایەکی دەسەڵاتدار وەکو میدیایەکی ئۆپۆسیۆن کە هیچ مەسولیاتێکی سیاسی بە مەعنای ئایندەی ئەم میللەتە مەسولیاتی نیشتیمانی بە مەعنای ترسان لە مەسەلە چارەنووسسازەکان لەسەر شان نییە وا مامەڵە ناکا چونکە بەڕاستی ئۆپۆسیۆنیش کەم بە دەسەڵات ناکات تا دەسەڵات دانیشێ خۆشی لە پاڵ خۆیا لە پاڵ ئەوا قسەی پێ بەڵێ بڵێ. مامۆستا گیان لە تەعقیب لەسەر قسەکانی مامۆستا فەرموو کاک ئارام. وەڵایی من لەسەر ئەو مەسەلەی 59 کورسی و 35 کورسی ئەمەوێ ملاحەزەیە بڵێم یەکەم ئەو 35 کورسیە 35 کورسی حەڵاڵە زۆر ڕەنگە عەدەدی زۆر زیاتر بێت لە 59 کورسیەکە لەبەروی 59 کورسیەکە لە کاتێکا هێنراوە سوپا حکومەت دەسەڵات پارە بودجە هەمووی بەدەست بەدەست حیزبەکانی دەسەڵاتەوە بووە لەبەرو 59 کورسیە قیمەتی 59 کورسی نییە 39 کورسەکە بە ڕێی من 35 کورسەکەی معارزە زیاترە لە 59 کە لەبەرەوەی ئەو 35 کورسی معارزە بەڕاستی حەڵاڵە ئەمە باشە کاک ئار- کاک دووهەم ئارام گیان با ئەوەی بگەڕێینەوە کاڵێ سەر باشە ئۆپۆزسیۆن لەمەولا وای ئەوەی لێکەین ئەوەی کاڵێ لە ناو پرۆسەی هەڵبژاردنە کەمینەی هێنا با سەڵتە بگرێتە دەست ئەوەی زۆرینەی هێنا با معارز بێ. کاکە داتایەک ستاندەر هەیە لە عالەمە لە سۆماڵە بۆ سوید خێرە ئێستا چی ئۆبۆما لەسەر حوکمە بۆش لەسەر حوکم نییە لەبەرەی بە پۆینتێک زیاتر ئەمە زوڵمە بەراوردی ئۆباما کەیت و ئۆباما و هەڵبژاردنی ئەمریکا بەراورد کەی بە هەڵبژاردنی کوردستان هەڵبژاردنی کوردستان هەر حیزبەکەی کە ئێستا چێ معارضن هەرسێ حیزبەکە ئیمزایان کردووە لەسەری و متەفیق بوون و شاگەشکە بوون بە تایبەتی گۆڕان کە 25 کورسی هێناوە تەوەقوعی نەکردووە بەڵام ملاحەزەشیان لەسەر بۆ دەستیان مامۆستا گیان با ئێمە ئاڕاستەی بابەتەکەمان نەگۆڕین هەڵبەتە ئەم بابەتەش شایستەی ئەوەیە ئەڵقەیەکی تری لەسەر بکەین و ئەکیدیش ئەیکەین بەڵام با ئێمە بگەڕێینەوە بۆ سەر با بڵێین مەوزوعەکەی خۆمان مامۆستا ئارام لەسەر قسەکانی ئەوەی کە پەیوەندی بە میدیا و لە کاتی قەیرانە یعنی تۆ ڕات وایە کەوا یعنی ئەم میدیایی کە ئیستا ئێمە هەمانە میدیایەکی تەندروستە لە کوردستانە بە ئۆپۆزیسیۆنیشەوە با ئێمە بەکراوەی بەرنامەکەمان لە کاتێکا کە تۆ دەسەڵاتەکەت تەندروست نەبێت ناتوانانی داوای تەندروستی لە ئۆپۆزیسیۆنەکەش بکەیت ئەمە لایەنێکی لایەنی دووەمی بەڕاستی مەسەن گەر تۆ نمونە سەیری بکەیت لە جیانە ئێستا فەیسبوک یا تویتەر یا ئەم میدیا کۆمەڵایەتیانە کە لە جیهانا بەکاریە مەسەن لە ئەوروپایە خەڵک وا بەکارێنێ بۆ یەکترناسینی برادران بۆ دڵاری بۆ خۆشەویستی بۆ بۆ چاکردنی دیزایانی ماڵەکەی بۆ باخەکەی پەیوەندیەکە بە ئەندازیار و لە ڕێی فەیس بەڵام لای ئێمە وای لاتۆ فەیسبوکیش ئەبێ بەکاربێنرێت بۆ دروستکردنی گروپ بۆ دروستکردنی خۆپیشاندان بۆ دانانی مەوعیدی خۆپیشاندان لەبەرەی بەڕاستی ئەمە ئەو داخرانەیە کە میدیای دەسەڵات دروستی کردووە ناو کۆمەڵگەی کوردیە باشە ئەمێ بۆیە خەڵک ناچارە بێت ئەم جۆرە لە لە میدیای کۆمەڵایەتیش بەکار بێنێ بۆ لایەنە سیاسیەکە بەڵام تویتەر و فەیسبوک و ئەوانەش دواجار هەموو کەناڵێکن ئەگەر ئێمە بە هوشیاریەوە بەکاریان بێنین ڕەنگە بتوانین بە باشی سوودیان لێ ببینین چکە لە گەیاندنی زانیاریەکان و هەواڵەکانە بە تایبەت ئێمە قسەمان لە کاتی قەیرانەکانە ئایا یعنی کۆمەڵگای کوردی سروشتی کۆمەڵگای کوردی گەیشتۆتە ئاستێک لەو هوشیاریە بتوانێت ئەو کەناڵانەش بەو شێوەیە بەکار بێنێت کە خزمەتی قەزیەکەی بکات بە تایبەتی لە کاتی قەیرانەکانە من ئەمەوێ ئاماژە بە ڕۆڵی میدیا بین لە حەڤەی شوباتەوە بۆ ئیستا میدیا چ ڕۆڵێکی گێڕاوە چۆن توانیوێتی بەڵانس بخاتە بخاتە ناو ڕیزی خەڵکەوە بە شێوەیە کە بتانی بێلایەنانە تۆ هەواڵێک ببیستی لە تەلەفیزیۆنەکانەوە لە هۆکانی ڕاگەیاندنەوە. بەڵێ ئەوەی ئەوەی من سەرنجم ماوە بەکارهێنانی لە ئەو بەتایبەتی ئەگەر میدیا کۆمەڵایەتیەکان مەبەست بێ بەکارهێنانی ئێستای لەلایەن نەوەی نوێ بە تایبەتی بەکارهێنانێکی زۆر مەسولانە زۆر بەرپرسیارانەیە ئەویش بۆی کە ئەم نەوەیە ئەم نەوەیە بەڕاستی زۆر ئاشنایە بە مافەکانی خۆی زۆر شارەزایە لە مافەکانی خۆی کە لە نەوەی پێش خۆی زۆر شارەزاترە ئێمە لە سەردەمی بەعسا ئەو وشیارێمان نەبووە کە ئێستا ئەم نەوەیە هەیەی بەرامبەر بە مافەکانی خۆی و زۆر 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 وشیاریی بەرزیان هەیە بەرامبەر بە مافەکانی خۆیان و بەکارهێنانیشی بەڕاستی بە شێوەیەکی زۆر دروست بووە ڕەنگە هەندێک تەسەورات هەبێ لەسەر ئەوەی کە لێرە و لەوێ لە کەسێک بە شێوەیەکی خراپ بەکاری نابێ بەڵام بەگشتی توانیوێتی خزمەتێکی گەورە بکە لە بەکارێنانە توانیوێتی لە ڕێگەیەوە بگاتە ئەوەی کە ئاگاداری وڵاتانی تریش بێ گروپەکانی تریش بێ لە جیانە بزانێت کە باشە مامۆستاگیان دێمە لای جەنابێ ئەمێ بپرسم مامۆستا ئارام ئاماژەی یا بە تویتەر و فەیسبوک و ئەم کەناڵانەی کە هەم کەناڵی ڕاگەیاندن و هەم کەناڵی بەیەکەوە بەستنەوەی خەڵکەکانە لە ناو خۆیانە لە هەموو دنیاە هەموو دنیای بۆ بچوک کردوینەتەوە هەندێک جار لە بە تایبەت لە کاتی خۆپیشاندانەکانە هەندێک وێنە ئەیان خستە سەر ئەمانە و سەر ئەم با بڵێن جێنێتانە و بڵاو ئەکرایە و ئەچۆ ناو خەڵکەوە ئەمە کاریگەری ئەمە چۆن ئەبینیتەوە بۆ سەر کۆمەڵگا یەکەم دووەمینیشی هۆکاری ئەوە چییە ئەوەنە ئیستەوای لێ هاتووە خەڵک پەنا ئەباتە بەر ئەو شتە وروژێنەرانە و شتە یان هەواڵ و مانشێتە وروژێنەر و ڕاچڵەکێنانە یان ئەو دیمەنە وروژێنەرانەی کە بەردەوام ئێمە ئەیان بینینەوە و یان تەنانەت بە ئیمێڵ ئەینێرن بۆ یەکتر و لە ڕێگای هۆکانی ڕاگەیاندنەوە دەساودەسی پێیەکەن. بەڵێ من ئەگەر ڕوخسەتم بەی دوایی وەڵامدانەوەی پرسیارەکەت حەزەکەم هەندێ ملاحەزەم هەیە بیخەمە ڕوو یا حەزەکەی ملاحەزەکانی خۆم ئەڵێم پێش پرسیارەکە شتێکی زۆر ئاساییە کە کەناڵێکی ڕاگەیاندنی دیاریکراو سەر بە هەر لایەنێک سەر بە هەر ئەجێندایەکی سیاسی هەبێت خاوەنی ئاراستەی سیاسی خۆی بێ خاوەنی ئاراستەی ئایدۆلۆژی خۆی بێ و تەنانەت لە ڕووماڵکردنی ڕووداوەکانە. هەوڵبات کە ئیقتیناسی حەدەس بکا مەسەلەن ئەو دیاردەیە ئەو ڕووداوە ئەو شوێنەی کە خۆی ئەیەوێت لێی حازر بێ لەوێ حازر بێ بەڵام ئەوە حاڵەتێکی بەڵام تەندروستە بەڵام کە بە تەنها تا ئەو ئێرە شتە کە خۆی بەڵێ ئەیەوێت تا وەریگرێ ئیقتیناسی کات و بڵاوی کاتەوە؟ تا ئێرە حاڵەتێکی تەندروستە تا ئەوەندەی کە پەیوەندی بە شێواندنی ئا واقعەکەوە بەڵام نەبێ بەڵام تا ئەزموونی ئەوەندەی ئەزموونی بەڵێ ڕۆژی حەڤەیمان وامان پێ ناڵێ وایە؟ بێگومان وامان پێ ناڵێ. وامان پێ ناڵێ چونکە ڕاگەیاندنی ڕاگەیاندنە با بڵێین هی حزبە دەسەڵاتدارەکان کە حکوومەتیان بەدەستەوەیە وێنەکانیان لە سوچێکەوە ئەگرت ئۆپۆزیسیۆن لە سوچێکەوەی گرت ئێمەش کەناڵی NRT کە سێ ڕۆژ پەخشمان کرد وێنەکانمان بە شێوەیەک پیشاننا کە ئەتوانم بڵێم من لێرە بۆ ئەوە ئەو قسەیە ناکەم بڵێم لەبەرەوەی ئەمە کەناڵەکەیە بەڵام ئێمە هەموو وێنەکانمان پیشان نا بەڵام خەڵک یانی ئەوە تەندروست بوو کە تەنها وێرەی بەردبارانەکانمان لەلایەکەوە بینی و لەلایەکیشەوە تەنها وێنەی تەقەکانمان نەبینی نا ئەوە بێگومان تەندروستە؟ بێگومان تەندروست نییە ئەو حاڵەتەی ئەو سێ حاڵەتەی کە ئێمە بینیمان لەلایەکەوە شێوەی ڕووماڵکردنی کەناڵی نالیا بۆ ڕووداوەکان لە بەرامبەر دوو جۆر ڕووماڵکردنی ترەوە ئەوەمان پێ ئەڵێ کە کەناڵی میدیای ئەهلی میدیای بێلایەن، میدیایەک کە بەڕاستی لەسەر گەیاندنی حەقیقەتی ڕووداوەکان بۆ بینەر ئیش بکات بەبێ ئەوەی کە خاوەنی هیچ ئاڕاستەیەکی سیاسی ئایدۆلۆژی دیاریکراو ئەو بێت. میدیایەمان هەیە؟ ئەم میدیایە چەند پێویستە لەم دۆخە سیاسیە کە ئێستا ئێمەی تیا ئەژین و لە ڕاستیا ئەم میدیایە تا ڕاددەیەکی زۆر غایبە بەڵام ئێمە ناکرێت با بڵێین داواخوازی ئەوە بکەین لە میدیای ئۆپۆزیسیۆن یا تەنانەت لە میدیای دەسەڵاتیش ئەوەی کە بە هیچ شێوەیەک خاوەنی ئەجێندا خاوەنی بەرنامەی سیاسی خاوەنی خوێندنەوەی سیاسی خۆی نەبێ بۆ ڕووداوەکان. بەڵام کێشەکە لەوەیە کە تۆ لە ڕێگەی جۆرێک لە وێنەگرتنەوە، لە ڕێگەی جۆرێک لە مۆنتاج و دۆبلاجکردنی ڕووداوەکانەوە ڕاستییەکە ئەشێوێنی و نایەڵیت حەقیقەتەکە وەکو خۆی بگاتە بینەر. یانی کێشە لەوەیە کە میدیاکانی دەسەڵات یا میدیاکانی ئۆپۆزیسیۆن وەکو وتم لە کاتێکا کە جیاوازیەکی زۆر هەیە ئێمە ناکرێت بەڕاستی ئەو محاسبەیە کە هی میدیای دەسەڵات دەکەین بە هەمان شێوە محاسبەی میدیای ئۆپۆزیسیۆنیش بکەین من لەلایەکەوە گلەیی گەورەم لە میدیای ئۆپۆزیسیۆن ئەوەیە کە ئەویش وەکو پێویست نەیتوانیوە کە دابەزێتە ناو خەڵک و وەکو پێویست دەنگی ئەجێندای تایبەتی خەڵکی بۆ نمونە خۆپیشاندەر بگەیەنێتە ڕای گشتی بەڵکو تا ئەندازەیەکی زۆر ڕووماڵی ڕووداوەکانی کردووە و لەسەریەوە خوێندنەوە و تێگەشتنی خۆی هەبووە بۆ ڕووداوەکان باشە و مامۆستا هەوڵی گیان. داوە ئیستیسماری ئەم ناڕەزایەتیە بکا بۆ ئەجێندایەکی سیاسی دیاریکراو بەڵام ئەوەش ئینکاری ناکرێت کە تا ئەندازەیەکی زۆر ئەجێندای ئۆپۆزیسیۆن نزیکە لەگەڵ ئەجێندای با نەڵێم خەڵکی هەرێمی کوردستان با بڵێم لەگەڵ ئەجێندای خەڵکی خۆپیشاندەر بەڵێ مامۆستا گیان خەڵکی دەم ناڕازی ئەمەش وای کردووە کە تا ڕادەیەکی زۆر خستنەڕووی ڕاستی ڕووداوەکان لە بەرژەوەندی کەناڵەکانی ئۆپۆزیسیۆن بێت و لێرەیە حەقیقەت و بەرژەوەندی تا ئەندازەیەکی زۆر نزیک بوونەتەوە لە یەکتر. باشە مامۆستا گیان دوایی ئەگەڕێینەوە لاتان جەناب ئاماژە و بە خاڵێکی زۆر گرنگە ئەویش ئەوەیە کەوا حزبەکان بە ئۆپۆزیسیۆنیشەوە کار بۆ ئەجندایەکی سیاسی خۆیانەکەن دوای ئەم ناوبڕە کورتە ئەگەڕێینەوە لاتان بۆ درێژە پێدان بە وتوێژەکە.